لناو مزگوتی گوری خورمالده چند شوین پارچه شوینواری گرنگ لیره هن دیار ترین یان ام حجره مولانا خالدی نقشبندی که اساش دیواره که ماوه لناو شعر و فولکلور و گرانیش خانی کانا هاتو کدل حجره مولانا آوه نبنا آن نشین گیشای نقشبنا آمه زیاتر لە 1200 ساڵە بنیات نراوە و خەڵکی ناوچەکە وەک یادگارێکی مێژوویی لێی دەڕوانن. مزگەوتی گەورەی خورماڵ لە سەرەتاکانی هاتنی ئاینی ئیسلام بناغەکەی دانراوە و وەک شوێنی پێگەیاندنی سەدان کەسایەتی گرنگی ئاینی و عیرفانی و ئەدەبیە. لە کاتێکا کە زەکات کۆکراوەتەوە فەقیر کەم بووەتەوە لە تەواوی عالمی ئیسلامیدا بڕیاریان داوە کە مەدارس دروست بکەن و ئەو مەدارسانەش لەو شوێنانە دروست بکەن کە جامیعی تیایە و جامیعەکەش بەناوی کێوە نراوە. زیاتر لەو سەردەمانەدا جامیعەکان بەناوی عەبادیلەکانەوە، عەبادیلەکانی مەدینە، عەبدوڵڵای ئیبن عەباس، عەبدوڵڵای کوڕی مەسعود و عەبدوڵڵای کوڕی ئیبن عومەر ڕەزا و ڕەحمەتی خوای گەورەیان لەسەر بێت ناو نراون. مەدرەسەی گەورەی خورماڵیش بە هەمان ناو کە مێژووی دروستکردنی مزگەوتەکە بۆ عەبدوڵڵای کوڕی ئیبن عومەر ئەگەڕێتەوە، مەدرەسەکەیشی هەر بۆ ناو نراوە. لەسەر دامەزراندنی مەدرسە ئاینیەکەی خورماڵ بۆچوونی جیاواز هەیە. وتارخوێنی مزگەوتەکە پێی وایە وەیس دامەزرێنەری مەدرسەکەیە، ناسراوە بە بابا ناوز، مەزارەکەی لە سەرگەتە، مەزارێک کە خەڵک وەک شوێنێکی پیرۆز سەیری دەکەن. لە تاریخی 1600ەکان بۆ سەرەوە، واتە لە دوای قەڕنی 16ەمەوە، سەرەتای قەڕنی 17ەمەوە، مەدرەسەی گەورەی خورماڵ بەردەوام مێژووەکەی دیارە کە بابا ناوسی سەرگەتی کە ئێستا خەبرەکەی لە سەرگەتە بەخۆی و ئەو منداڵانەی کە 6 منداڵی هەبووە لە مەدرەسەکە هەم مەدرەسەکەیان دروست کردووە و هەم مناڵەکانیان پێگەیاندووە. مەدرەسەی مزگەوتی گەورەی خورماڵ بە ئامانجی بڵاوکردنەوەی بیری ئاینی و مەذهەبی سنەی شافعی دروست کراوە. شابدری حسنەوی کاتێ دەچێتە خزمەت مستەفا ئیبراهیمی عریزی لە گوندی زەنزەنە داوای لێ دەکات کە بێت ببێت بە مدیری مەدرەسەکەی، بەرحاڵ لەم پەیوەندیەدا ئەتوانێت کچەکەی خۆشی بداتێ کە عەمبەرە خاتوونە. کچە عەمبەرە خاتوون دەبێتە خێزانی یەکێ لە عولەما ناودارەکانی ئەم سنوورە و لەوێوە خودی عەمبەرە خاتوون کە دوای شابدری حسنەوی دەبێتە بە میری قەڵاو میری ناوچەکە، پشتیوانیەکی تەواوی ئەو مەدرەسەیە دەکات و بیری سنە مەذهەبی و شافعی لێرەدا گەشە پێدەدات. دارپەڵگەکانی مەدرەسەکە لە کەنار کانی و حەوزی مزگەوتەکە بە پێوە وەستاون و گەواهیدەری تەمەنێکی دوور و درێژی زانستی و ئاینی ئەم بەشەی نیشتیمان دەدەن.